هەڵبژاردەی هۆڵندا یەکەم یاری لە خولی نەتەوەکانی ئەوروپا لەناو یاریگای ساندۆنیە لە پاریس ڕوبەڕووی هەڵبژاردەی فەڕەنسا بێتەوە. وەگە بینین هەڵبژاردەکە دوایین ئامادەکاری ئەنجامەیات بۆ ئەوەی لە ڕووی توانای جەستەییەوە بەباشی بۆ ڕوبەڕووبوونەوەی هەڵبژاردەی فەڕەنسا ئامادە بێت. هەڵبژاردەکە ڕایانەرێکی نوێی خستووەتە ڕیزەکانیەوە. ئەویش ڕۆناڵد کۆمانەکە پێشتر لەگەڵ هەڵبژاردەی هۆڵندا توانێتی ئاستێکی بەست پێشکەش بکات. با بزانین هەڵبژاردەکە ئەتوانێت کێبڕکێی هەڵبژاردەی فەڕەنسا بکات.